تو سەری منە گەر لەو شوتیە نەخۆی. ئەزانی چۆن وەڵای چونکە شەکرەمە دکتۆری نابێت دەمی بۆ بەری بەڵام دی خۆم بۆ ناگیرێ. بیخۆ شوتی ئێسە وەکو شوتی جاران نەماوە کاک ئەحمە بەڵام من دوو پرسیارم لە جەنابتان هەیە. فەرموو. ئەڵێم ئەم عەینەکەو بۆ لە ژوورەوە دانەناوە؟ ئەزانی چۆن ئەم عەینەکە هەر لە مناڵیەوە ئولفەتم پێوە گرتووە دایگرم ئەترسم خەڵک نەمانناسێتەوە وایە؟ وایە. دووەمینیان. بەڵێ. ئەڵێم بەڕاست عەبۆ برای ئێوەیە؟ ئەیەڕۆ قسەیە چیەی کەی. ئەوە خۆم گەورەم کردوە مناڵی بچوکمانە منە نازدارە دایکم منی خۆشەویست. بەخوا ئەو عەبۆیە ئەمەنە نازدار بوو دایکم بە ڕەحمەت بێ کە شفتەیەک لەو کاتە نەبوو بووین هەرێکی بە نانێکەوە سێ چوار شفتەی ئەینێ تەواو ئەم عەبۆیە عەینەن لوقمە قازی لە دەقەیەکا دە دانەی خستە دەمێ بە بێ نان دڵمان ناهات پێی بڵێین مەکە وایە عەبۆ یان نا؟ وایە. بەڕاستی ئێوە عایلەیەکی تەبان هەر هەمووتان نادرن. نا بابە نادریی هەریکی ناوێکمان هەیە دوایەوە نادر شەربەتە. ئەوە ناڵێم یەعنی ئەڵێم ئێوە عایلەیەکن بەختەوەرن. جا جارێ چیت دیوە قوربانێ بم بەخوا ئەمە چیە ئەم عەبۆیە نییە لەم ڕۆژانە ها بۆ دوکان وتی کاکە قەمیسەکەم گۆڕیوە ئەگەر پێتە گەڵایەکم بەرێ پارەم هەڵنەگرت وتم کوڕم بۆ گەڵایەک بۆ گەڵایەک ها ئەمە دەوەرە عەبۆ وایە یان نا عەبۆ؟ وایە وەڵا کچم ئەمانە عایلەیەکی زۆر موهیمن. جا تۆ چیت دیوە؟ خۆ ئێمە هەر ئەم چوار پێنج خوشک و برایە نین بەخوا ئێمە تایەفەکەمان 2000 کەسە بەڵام وتم 2000 کەس بهێنم بۆ ئێرە مەگە بیانبەین بۆ مەلعەبەکە شەکرە لە مەلعەبا خوراوە؟ نا وەڵا ناکرێ. جا دەس و دڵی قایەرم نەدیوە یەک دەس و دڵی پێوەیە. لە درگا ئەدرێی کەمەوە سێکەم پیکابێکە پڕ لە فەردە برنج و لە ڕۆن و لە مریشک ئەمە کێ ناردی قار ناردی وەڵڵاهی قار وایە یان نا؟ وایە. ئاه. کاکە نەڕۆین بچین بۆ تەعزیانە. ناڕۆن جارێ زووە پەلەتان چیە؟ وەڵڵاهی ئیتر چی بکەین بەخوا تەعزیەیەکمان هەیە ئەوە ئامۆزای نەنکی ئەو کوڕەی دراوسێمان مردووە جا عەبۆ لەوێ ئاوەگێڕێ وایە عەبۆ یان نا؟ وایە. عەبۆ ئاوەگێڕە بۆ لە عەبۆ بچکۆلەتر نیە ئاو بگێڕێ؟ بەرێ وەڵڵا هەمانە شەق لەو بەردە هەڵەسێ چوار وردی لێی تیایە بەڵام چیە وا ئەو مناڵە چوزانێت هەست بە مەسولیات ناکا بە سینیە ئاوەوە ڕۆشت و قڵپی کردە ناو کۆشی زەرامێکەوە چی بکەین عەیبە وەنیە؟ پێی سەلامەت بن ئیشەڵا. جا گەر ڕوخسەتمان بەیتێ شوتیەکەشی زۆر شیرین نیە بەڵام وەڵا ئیتر شوتی ئێستا هەمووی وایە یاخوا بەخێر بێن سەرچاوەکەم. بسم اللە. یاخوا بەخێر بێن. زۆر زۆر خۆشحاڵ بووین. عەبۆ گیان بەڕێیان کە. ئەها هەتا گەورە پێش نەکەوێت چ قورەتە پچکۆلەی پێش کەوێت. بەخێر بێت سەرچاو. بەخێر بێن. خوا حافزتان بێ. ماڵتان ئاوا بێ. کاکە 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 گۆتم ئەگە هەبی وەرەقەکەم بدەیێ نەوەک مامە بمانباتە بازاڕێ مەتعەمەکە شتەکە قوربان دەبم فلسەکم پێ نییە. کورە حەد نەبێ چۆن وەرەقەیەکەیم بە تۆ بێ عەقڵ. دوو ساعتە لە ژوورێتی و من خۆت بە تاتەکەیەمەوە هاینە و هاینە. حەزەکەی ئێستا ئەچم هەمووی هەڵەوەشێنمەوە. نا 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 تەواو نامەوێ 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 نامەوێ. تەواو کاکە. نامەوێ بڕۆ خوا. خایە بڕۆین. وەڵاهی من سەرم لە شتێ سوڕماوە. چیە؟ هەستەکەم خێزانێکی زۆر تەباین و پەڕەیەکی تازە دڵداوەتەوە لە ژیانتا. کورە بابە پەڕەی تازەی چی و تەڕەماسی چی و تەڕەساسی چی؟ لەبەر خاتری عەبۆ نەبوایە ئەسڵەن من هەر ناهاتم. دووری دۆستی خۆشە لەم دەقەیشەوە مەرحەبایم مەکە وەڵڵا. ئێم هەموو درێ چی بۆ کردت؟ کوڕ وەختی وەی درێ. مەکارە کاکە مەکارە.